سەلامەت بی. سەد یان 150؟ سەد. سەد. تابق یەک یان دوو؟ تابق یەک. بای سەد هەزاری شتی هەر دەگری لە تابق یەک ئەگە بێت و خوار سەتی بوو ئاساییە دەیبەی بووە 101 هەزار هەمووی ڕەفز دەبتەوە سی سانیەت هەیە هەتا سی سانیەی بەردەوام دەبی ئەوە سی سانیە سێ دوو یەک دەست پێ بکە سی سانیەت هەیە خوار سەد هەزاری ئاساییە 50 هەزار بوو سی بوو 99 بوو ئاساییە بەس ببتە 101 هەموو شتەکان ڕەفز دەبتەوە 18 سانیەت هەیە 17 سانیە 16 چاردە سێزدە ئەوە چی برد ئەوە چی برد ئەلفای برد واللە لێ دەزانی ئەوە شارەزای ئاری gaming ە حەفت سانیە شەش سانیە پێنج سانیە سێ دوو یەک با بچینە cashier ی. تەبعەن دوو شتت برد ئەوجا ئایا ئەو دووە بزانین تەبعەن ئەوە wireless ەکەیە wireless ەکە گرانترە ئەلفا wireless بە چەندیە لەگەڵ cover ەکی brand ی بردیە ئەو cover ە باشە وەڵای سعری وەبزانم گرانە بەس بزانین ئەلفای wireless بە چەندە؟ لە ئێستاوە دۆڕانە لە ئێستاوە دۆڕای ئەلفای ئیعتیادی بە wire بوو wire بوو بە ئا هەرزانتر بوو تەبعەن زۆر بەخێر بێی داوای لێبوردن دەکەین بەخێر بێی لە باری.